ساختەکاریە گەورەکەی یەکێتی و پارتی نەیتوانیوە. گۆڕانخوازانی هەولێر لە هەڵبژاردن و خەباتی مەدەنی سارد بکاتەوە. گۆڕانخوازان دەڵێن ئەمە یەکەم جارنی ئەو دوو حزبە پەنا بۆ ساختەکاری دەبن، بەڵکو خۆیان بە ساختەکاری و فرتوفێلەوە گرتووە. ڕۆژێکیش دێت ڕێگای ساختەکاریشیان لێبگیرێت. بەڵێ ویستی گۆڕان زۆر زۆر بەهێسترە لە ڕێگاکان، بۆیە ئێمە گوێ نادەینە ئەوەی هەرچەندە کە ئەم دەسەڵاتە بۆگەنە ساختەکاری کردووە لە ئەنجامی هەڵبژاردنەکان، بەڵام ئێمە هەر بەردەوام دەبین. زەماوەری گۆڕان هەر بەردەوامە تا ئەو کاتەی چۆک بەم دەسەڵاتە دادەنێن دێتەوە سەر ڕێگا ڕاستەکێنی خۆی بۆ ئەوەی بتوانن خزمەتی سەرجەم خەڵکی کوردستان بکەین. بزووترنەوەی گۆڕان پەیامەکی بەردەوامە و ئیرادەیەکی بەردەوامە، هەتاکو گەندەلی و نەعەدالەتی و نەبوونی شەفافیەت لە داهاتی وڵات وجودی هەبی، بزووترنەوەی گۆڕان ینی هێزەشی دائیمیە و ڕۆژ بە ڕۆژ ینی بەرەو هەنگاوەکانی بەرەو پێش دەڕواتن. ئەوەی وا دەکات گۆڕانخوازان لە خەونەکەیان بۆ گۆڕانکاری و هێنانەکانی دادپەروەری و کۆمەڵاتی سار نەبنەوە. پشتیوانی خۆڕسکانی هاوڵاتیانە لە پەیامەکانی بزووترنەوەی گۆڕان. ئەم دەسەڵاتە ژەپێ نابمانەوەی خۆی سەلەی شتێک ناکاتەوە، جارێک سوپای داگیرکەر و جارێک خیانەت و جارێک تەزویر و ئەمجارش دزینی دەنگی دەنگدەران. بۆیە لە لامان ئاساییە ئەم دەسەڵاتە بۆمانەوەی خۆی هەر شتێک بکاو لامان نامۆنیە. بۆیە ئێمە وەکو گۆڕانخوازان بەردەوامی لەسەر ڕێبازەکەمان، ئەو ڕێبازەی کە کاکنێوشەران بۆمانی داناوە بەردەوام دەبین و کۆڵ نادەین و ئیرادەمان بەهێزە. ئێمە پەیمان تازە دەخینەوە بۆ هەولدوارمان، بۆ سەلماندنی هەموو ئەو ئاوات و خوازانی کە میلەتەکەمان هەیەنە بگەن بە ئاواتێشی ڕاستەخینە و دادپەروەری یاسایی بۆ ئەوەی بیسەلمێنین کە ئەمانە هەتاوەکو ئێستا بۆ ماوەی 27 ساڵە نەیانتوانیوە وڵاتێکی ڕێکوپێک و پڕ لە یاسا و پڕ لە دادپەروەری جێبەجێ بکەن. یەکێتی و پارتی لە هەڵبژاردنی دوازدەی ئایاردا ساختەکاریەکی بەرفراوانیان لە دەنگی هاوڵاتیان کرد. ئەوەش نیگەرانی و تووڕەیی دەنگدەرانی بەدوای خۆیدا هێنا. بوونی ساختەکاریش لە ئەنجامی دەنگەکاندا وای کردووە دوای تێپەڕبوونی هەفتەیەک بەسەر هەڵبژاردندا کۆمیسیۆن نەتوانێت ئەنجامی دەنگەکان ئاشکرا بکات. ساڵح هەرکی کێنن هەولێر.